بە ناوی خوای بەخشندەی میهرەبان ئەمڕۆ لە شاری سۆرانی خۆشەویست کۆتایی بە خولێکی درومان هات کە ئەنجومەنی سۆرانی خوشکانی کۆمەڵی دادگەری کوردستان بۆ ماوەی 15 ڕۆژ پێی هەستابوون ئێمە یەکێک لە ئامانجەکانمان بەهێزکردنی توانای ئافرەتانە بە تایبەت لە بواری دەستڕەنگینی و سەلیقەی خانمان ڕێکخراوی خوشکانی ئیسلامی کوردستان پێچەوانەی ڕێکخراوەکانی تر گرنگی بە سەلیقەی خانمان و بەهێزکردنی تواناکانیان ئەدات لەو بوارانەی کە تایبەتمەندی خۆیانە. ئێمە ئافرەتان ڕائەهێنین بۆ ئەوەی لەسەر پێی خۆیان بوەستن، ڕایان ئەهێنین کە بزانن چۆن تواناکانی خۆیان بە تایبەت لە بواری ئابووریا وەگەڕ بخەن بۆ خزمەتی خۆیان و خێزانەکانیان، بەڵام نەک ئەوەی دەریان بهێنین لە ماڵەکان و و سەرلێشێواویان بکەین، بەڵکو ئێمە بە ئامانجی بەهێزکردنی توانای ئافرەتان کە یەکێکە لە ئامانجە سەرەکییەکانی ڕێکخراوی خوشکانی ئیسلامی کوردستان خزمەتیانەکەین لە بوارە جیاوازەکانا خولیان بۆ ئەکەینەوە یەکێک لەو بوارانە کە ئافرەتان زۆر پێیان خۆش و دڵیان پێی خۆشە بواری دەستڕەنگینی و فێربوونی درومانە بۆیە ئێمەش هەوڵەدەین لە سەرجەم شار و شارۆچکەکان ئەو بوارە بڕەخسێنین مامۆستای تایبەتمەند ئامادە بکەین بۆ ئەوەی ئافرەتان فێربن چۆن بتوانن کاتەکانی خۆیان بە شێوەیەک تەنزیم بکەن کە هەر لە ماڵی خۆیانە بتوانن بەهرە لە کاتەکانی خۆیان وەرگرن و و تواناکانی خۆیان وەگەڕ بخەن بۆ خزمەتی بەرژەوەندی ئابووری خۆیان و خێزانەکانیان و بتوانن خزمەتێک تەنانەت بە خێزانی خۆشیان بکەن. بۆیە دەستخۆشی لە ئەنجومەنی سۆرانی خوشکان دەکەین لە بەرپرسی ئەنجومەن کە خەمخۆرانە بەردەوام لە خەمی برەودانە بە تواناکانی خوشکان و ئافرەتان.